دیارە ئێمە وەک پەروەردەی شارەزوور، وەک نەریتێکی ساڵانەمان، خۆشبەختانە ساڵانە ئەم مەراسیمە سازەکەین بۆ دەیەکەمەکەی سنووری پەروەردەی شارەزوور بۆ هەردوو بەشەکە، وێژەیی و زانستی. ئەمساڵیش بە خۆشحاڵیەوە بە سپۆنسەری بەڕێوەبەرێتیمان و بە هاوکاری بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی توانیمان بڕە هاوکاریەک دابین بکەین بۆ ئەو خوێندکارانە. ئەمە وەکو تەشجیعێک وایە بۆ خوێندکارەکانی تر و هیوای سەرکەوتن بۆ خوێندکارانی خولی دووەم ئەخوازین و ئەم نەریتە ساڵانە ئەیکەین بۆ ئەوەی مەسەل بۆ خوێندکاران تەشجیعێکی باش بێ، بۆ هەموو خوێندکاران مەسەل چاو لەمان بکەن، بۆ بەڕێوبەرە بەڕێزەکانیان، بۆ مامۆستایانی بەڕێزیان سوپاس و دەستخۆشیمان هەیە و ئەمانە ئەم خوێندکارانە ئەبنە نموونەی نەوەی داهاتوو لە سنووری شارەزوور و لە هیوای سەرکەوتنیان بۆ ئەخوازین لە مەرحەلەکانی داهاتووی خوێندنیانە کە ئەچنە زانکۆکان. ساڵانە کۆمەڵێک خوێندکاری باشمان دەچێتە کۆلیژە بەرزەکان، ئەوانەی کە جێی تموحی خۆیانە و هیوادارم بتوانین بۆ ساڵی ئایندەش بتوانین کە لە ڕووی پرۆسەی پەروەردەوە، لە ڕووی ئاستی زانستیەوە هەوڵی خۆمانە دەین و هەوڵی خۆشمانمان داوە و ئێمە بە هەوڵ و پشتیوانی مامۆستایانی بەڕێز و سەرپەرشتیاران و دایکان و باوکان بتوانین ئاستێکی بەرزتر بێنین. پیرۆزە. پیرۆزە. جوانی تا لایەک با فەرمێ.